سلامتان لبه سوکر جمالم لا پولاتیک پرس و حوالو زانیارکان تان پیشکش دکم سر تاش سر دیرکان قبات طالبانی هرشی تون دکات سر اجی امین سفیند زید داو دکات قبات طالبانی بایکوتی دوام نکرد حکومتی ایران سزای لسیدار دانی با هنرمندی که کرد در کرد کمپینه که فراوان با گراند نوی موچه فرمان بران را گیند را دوباره سلاو قبات طالبانی جگری سروگوزیرانی هرم بو یکم جار لباری هوکاری درخست نوی اجی امین لسروکی دزگی زانیاری دلید اجی امین سروکی کی باشی دزگی زانیاری نبو قبات طالبانی لچاو پیکوتنیک دالگل مالپاری المونیتوری امریکی بو یکم جار اماجی با هوکاری درخست نوی اجی امین لسروکاتی دزگی زانیاری کردووتی اجی امین کرمنده کی باش بو بلام سروکی کی باشی دزگی زانیاری نبو کسی کی اجاوگیر بو زور زو حل دچو هر وحا او دستی کرده بو بستر باز کردنی دزگی زانیاری که اوش پیچوانی ارکی دزگی زانیاری بو که دزگی کی حوال گریا جگری سروکی حکومه دو توشیتی دوائن کشش او بو که اجی امین بر جواندی شخصی بازرگان یکانی خوی لگل پرسی زیو ملککانی دزگی زانیاری تکل کرده بو سفین دزی بر پرسی فرمانگی پیوندی کانی دروی حکومتی هرمی کردستان رایگاند او پیوندی لرابردو لنوان سروکی انجومنی وزیران و جگری سرگ وزیران هبوا پیوندی کی باش بو تواندرا و حکومت دور رابگرین لو کشمکشی سیاسیا دجلتی و دارم تیمی یکیتی لحکومت بایکوتی انجومنی وزیران نکرد چون که براسی اما حکومتی هرم تنها تا کلاین بو کاریگری سلبی دروی لسر نبو بو ابا پیویستی دزانین که حکومتی هرمی کردستان بردوام بر لکارکانی خوی و کز بایکوتی دوام نکرد لە هەر سێ پارێزگای هەولێر سلێمانی و دهۆک گروپی گێڕانەوەی پاشەکەوتی موچە و لێبڕین لە موچەی فەرمانبەران ڕاگەیەنراو دەڵێن لە هەموو دەرگاکانی هەرێم دەدەین ئەگەر چارەمان نما پەنادەبەی نابەرداتگای باڵای فیدرالی لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا لە شاری هەولێر نوێنەرانی هەر سێ پارێزگای هەولێر سلێمانی و دهۆک گروپی گێڕانەوەی پاشەکەوتی موچە و لێبڕین لە موچەی فەرمانبەرانیان ڕاگەیاند هاوڕێی کرێکار وەک پارێزەر و نوێنەری پارێزگای هەولێر لە کۆنگرەکە داوتی پاشەکەوت و لێبڕینی موچە لە کاتێکدا بوو شەڕ و ئاشوب بوو بەڵام ئێستا هیچ زۆخێکی ئاڵۆزنەما و توانای دارەی حکومەتیش لەو پەڕی باشیدایە بۆ یەکاتی خۆیەتی ئەو قەرزە بگێڕدرێتەوە نوێنەرەکی شاری هەولێر وتیشی ئێمە هەوڵ و فشارەکانمان دەست پێ دەکەین سەرەتا لە ڕێگەی ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی و پەرلەمانی کوردستان و سەردانی حزبەکان و هەموو دەرگاکان لە هەرێم هەوڵ دەدەین حکومەت ناچار بکەین بۆ ئەو مەبەستە و هەتا دادگەی باڵای فیدرالی بە دوای کەیسەکەدا دەڕۆین سامان یاسین سیدی هنرمندی کورد خەڵکی شاری کرماشان لە لایەن لقی 15 دادگەی انقلابی تاران بە تۆمەتی ئاژاوگێڕی سزای لە سێدارەدانی بۆ دەرکرا ئاژانسی هەواڵدەری کوردپا لە زاری سەرچاوەیەکەوە بڵاوی کردەوە ئەو سزایە لە ماوەی ڕۆژانی ڕابردوودا بەسەر ئەو هونەرمەندەدا سەپێنراوە و دۆسیەکەی ڕەوانی دیوانی باڵای وڵات کراوە دایکی سامان یاسین لاگرتە ڤیدیۆیەکدا پەناه بۆ ڕێکخراوەکانی مافی مرۆڤ دەبات کە کوڕەکەی لە پەتی سێدارە ڕزگار بکەن و دەڵێت کوڕەکەم مافی گرتنی پارێزەری لێ سێنراوەتەوە و داوا لە خەڵک و ناوەندەکانی مافی مرۆڤ دەکەن بەهانەی کوڕەکەمەوە بێن یارمەتیم بدەن لەکوێی جیهان بینراوە بەهۆی ئاگردانی سەتڵی زبڵدان یانی ئازیزان بستێنن کوڕەکەی من هونەرمەندە کوڕی من ئاژاوە چی نیە ئەم بڕیارە لە کاتێکدا کە حکومەتی تاران هەفتەی ڕابردوو بە تۆمەتی نانەوەی ئاژاو خۆپیشاندان گەنجێکی دیکەی لە سێدارەدا هەواڵ و زانیارییەکانم پێشکەش کردن هەر شاد بن